هنر لابا همو بواراكانا و هر جوانا و دلخوش دبين كاتيك لشارة جيوازا كان سالة جورا جوري هنري هيا توري يكم لستوديو ناوان بو توري دوم چوارشمان لسليماني دبه هر جارة و لسر بابته كي جيوازي هنري دبه ام جارة دروين زانين ميوانكاني داليا چين داليا بيانيد باش سلاود لبت بيانيد باش داليا دين لايتو تور باب زانين لايتو امرو سبارد بچ هنريكا سلاو هاکر، سلاو سووان، دیاره امرو بابت کمان زور تایبتا باز لپیوندی و همه هنگی هنرمندانی باشوری کردستان و بشکانی دی که کردستان اکین که لم ناونده دا کماله که سالستان بوی ام پیوندیان ریخستو همه هنگیان کرده بوی که کارو ازمونی کردستانی گوره و هنرمندانی کردستانی گوره تکل به لم که تشدا چندین پیشنگه به تایبتی لباشوری کردستان بو هنرمندانی پرچکانی دی که کردستان کراوتاو لو چارچویش دا میوانداری بختیار سعید که یکی خویلو کسانه که زور خمخورانه همه هنگ با بوی بتوانه کارو ازمونی هنرمندان لهر چوه بی پشام دا هر واقع خاتو آساز جاف یکی که دیگه لو هنرمندانه که با کار جوانکانی شهر سلیمانی رازانداتو که بختیار بخیر بی خاتو آساز بخیر بی سپاس بوی کم بیانی لگل مانا بون سرطا با لنویترین کارتانو دست ببکن که پیشنگایی که هاو باش بو لنیوان هنرمندانی باشورو هروها روشالاتی کردستان دیاره نوان دی حورنگا لسالی 2016 که دام از روا دو مبست یعنی بوتا تایتلی سرکی کارکانی یک چون کاری هنری هنرمندانی کرد ببیتا نرید واتا لهمو اوشنانی که ما تیاجین گرنگا کاری هنری هنرمندانی خومن هبید هل نو مالکانی خو معنو هل اوفیس و هل میوان خانو هت هدوایی خالی دوم او با چون اما بتوانیم هنرمندانی و شکانی تری کردستان پیشوازی لب کن با نو هرمی کردستان و با تای بشاری سلمانی و امش بچین للای اوان پیشنگ اب کنو در اما لدو رو گرنگی خویی هی یک سودورگتن لازمونی یک تری لهمان که تلاروی نشتیمانی شوانه من شانازی اکم که هنرمند دیگر لسنه یا یا خود لقامش لوا یا خود لدیار بکره هنرمندی که داز رنگیونو توانایی که تایبتی هیا که وقتا اما پیس من بوا هیا اویتا یک بین بایی بتوانین از منکانی یک تری دولمنو باشتر بکن بله ام پیشنگای اخیر که کرد منو پیشنگای که تایبت با پیکر سازی بو که با سالی دو هم نامندی حورنگا کرده و تایبت بو با پیکر در هنرمنده بشدار بوکان لنوان باشورو روشالاتی کردستان نبو که نوزده پیکرساز بشداری تیا کرده بو باشه. شش پیکرساز لروشالاتی کردستان سانزاش لباشوری کردستان در لباشور جگر لشاری سلمانی لشاری حلبجا لکرکوگ لدوهکو بشداری کرده بو ام تکلاو کردنه بو خوی بو ازمونه کی زور باش دولمنده کی زور باش بلا ماوی که جینی گرانی زور بی او پیشانگانی که لسلمانی اکرده و تنها لسنوری سلمانی میره تو تنها برادرانش که لدوهاکو لحولی ریجه کنو اوانش به همان شوا که نتوانن پیشانگا کنن بین سلمانی تجربه که تنها لناو حولی ریجه لناو دوهاک امینه تو راستا یه موسر او خالا بابچ ملای خاتو اساس خاتو اساس بام پیکره بجداری پیشانگا کت کرد و بس لچیه کتو اگر خود زیادرون کنو من بیلی با بیل سری سر تابعانی تام باش ایش کردنی من پیکری اتوانم بلام ام خانمه یا تنها اگر تو باوی که براسه جنبون لخوم دا زور کاری گری هی لسر ایشکانا و به تایبت با خستخانه هیوایا چون که او نخوشانه که نخوشی او خستخانه یا بداخوا لکچانی زور تمن مندال حتاکو او خانمه تو و کاملانا که اچنن یو ام خستخانه یا که یکم جار پیانالن تو برکوتی ام نخوشید بله دایرکت بیر لچی اکنو بیل واکن و چون نمانی امپرچانهان کاریگری لسر درونیان هست بیلیان ازاری جسته یعنیه بیلیان نوانیه که ابه چرا کاریگ با کار بینن با چاک بونه وی یعنی چون هاول بن با اوی که باشتر برگی ام حالتا بکرن یکسر بیلیان چه بول نمانی قشکانیان با یلوی جنبونم اتوانم بلم قشیان
وەک تاجێکی ئاڵتوونی هەمیشەی ئەبێنن لەسەر سەریان نەمانی ئەم موانە ئەبێتە هۆی بەشێکی زۆر زۆر کاریگەری دەرونی لەسەر جەستە و فکری ئەو خانمانە بۆیە بەڕاستی توانی مەلێرە بڵێم کاچی تەناو پێشڵەنگەکە کاک بەختەر یەکسەر کارەکەی ئەم تەبینی شوێنێکی زۆر باشی گرتوو بۆ نمایشی کارەکەی پاشە ئاماژەت بەوەیە یعنی کارە لەسەر ئافرەت کردووە و پرچی ئافرەت کردووە لەم کارە تەنها لە چارچەوەی هونەرە یان جگە لەو پەیامێکی ئاوتا وڵداو پەیامێکی واش بگێنی کە خانمان زیاتر پشت بەخۆیان بەسن لەگەڵەوەی کە ئەو کێشە و گرفتانی لە کاتی توشبوون بەنەخۆشی شێرپەنجە تووشیانە بێت چ پەیامێکی دیکەت هەبووە لە تێیدا هەر خۆی کارەکە ئاماژەیە بۆ ئەوەی کە لەسەر پرچەکانی وەستاوە کاتێک کە تۆ ئیرادت بەهێز بێت دووبارە ئەبیتەوە خاوەنی ئەو پرچە جوانانەوە بەداخەوە من یەک دوو هونەرمەندی ئازی زۆر بەرکەوتی ئەو حاڵەتە هەبوو کە بەریان کەوتم باسی نەخۆشیەکەی خۆیانیان کرد یەکسەر خەیاڵان لای ئەو بوو یان یەکسەر ئەو دوو فۆتۆیەت پیشانیان پێشتر قژیان چۆن بوو ئێستا چۆنە بەڵام خۆشبەختانە ئێستا بوونەتەوە خاوەنی جوانترین قش یعنی لە پێم وتوون ئەگەر ئیرادت بەهێز بێ ئەگەر تۆ خۆڕاگر بی ئەبیتەوە خاوەنی هەموو ئەو جوانیانەی پیامی هونەریش لەوەی بتوانین کەسایەتێکی جیاوازتر بەهێزتر دروست بکەین و لە دوای بینینی هەر کارێکەوە کاک بەختیار باس لە یەکی لەو کێشانە کرد بۆ منە کاتێک کە پێشەنگایەکە کرێتەوە دیارە پێویستی بە ئەرک و ماندووبوونێکی زۆرێ بۆی ئەم پێشەنگایە بکەوێتە سەر نمایشکردن لە هەمان کاتا لە چوارچەوەیەکە منێت وەکو خۆشت ئاماژت بێ کاتی وایەوە چەندی هونەرمەند لە بەشەکانی دیکەی کوردستانیان لە هەر شوێنێکی دیکترەوە بێنن لە پارێزگایەک نمایش دەکرێت کە دەکرێت ئەم ئیشانە بگوازرێتەوە بۆ پێشن بۆ شارێکی دیکە بۆ پارێزگایەکی دیکە و کەسانی دیکەش ببن و ئەزموونی لێ بکەن چۆن بتوانین ئەمە بسازێنین دەرەوەندەی ناوەندی حورەنگە توانی بێتی هەوڵی ئەمەی داوە بەڵام هەوڵدانەکان بەڕاستی لە مەساحەیەکی بڵێن بەرتەست کاماوەتەوانە چکە تۆ هەر پێشنگایەکە لە شارێکەوەی بێ بۆ شاریکە پێویستی بە کۆمەڵێک هاوکاری بەڕاستی مادی هەیە کاوکاری مادیەکە نەبێت تۆژۆکو ناوەندێکی ئەهلی ناتوانیت هەموو جارەکان ئەمە بکەیت لەبەرەوە پێویستمان بەوە هەیە هاوکاریکردنەکان بۆ پرۆژە هونەریەکان بەرفراوانتر بێت گەورەتر بێت چونکە دوجار ئێمە بە هەموومانەوە ئەتوانین هونەر جگەل لە پەیامە هونەریەکە ینی پەیامە ئینسانیەکەی بتوانین بیکەینە لایەنێکی گەشتیاری کاتێک زۆرێک لە وڵاتانی لە دنیایە هەیە هونەر بۆتە سەبەبێکی بژێوی بۆ وڵاتەکە بۆ شارەکە کاتێک بۆ نمونە با بڵێم قاهیرە وەرگرین قاهیرە جگەلەوەی کە شوێنێکی گەشتیاریە بەڵام لە هەمان کاتە شوێنێکی هونەری زۆر باش هەیە هەر هەمومان کاتێککە گەشتێکەکەکەین بۆ قاهیرە بیر لەواکەین و بچین فلان هونەرمەند ببینین با بچین فلان مۆزەخانە ببینین بەڵام لە باشووری کوردستانە کامەیە ئەو مۆزەخانە زۆر گەورەی کە کرابێتەوانەکە کاری هونەری هونەرمەندانی ئێمە و لە ڕووی مێژیەوە دابین کردێ نەک لە سلێمانی لە هەولێر کە پایتەختە لە دوهۆک لە کەرکووک یەک مۆزەخانەمان نییە کە مێژووی هونەری تیا بێت لە باشووری کوردستانە کاواتە ئێمە زۆر کەم و کوڕیمان هەیە لە ڕووی کاری هونەری و هەنگاویشی بۆ نەنراوە کاواتە ئێمە پێویستمان بەوەیە هەمومان ببینە دەستێک بۆ ئەوەی چۆن بتوانین ئیسفادە لە تەجروبە و ئەزموون و ستایلی کارکردنی یەکتری بکەین بە تایبەت ئێمە کۆمەڵە هونەرمەند بە بەردەوامی لە شار و وڵاتی جیاوازەوە یێنین ئێمە و پرۆژەی سمپۆزیۆم کە ساڵانە یەکێن بەردەوام لە هەموو بەشێکە دە بۆ دوانزە وڵاتەوە ئێمە هونەرمەند دعوەتەکەین هونەرمەندانی با بڵێن شارەکانی خۆشمان بەشداریەکەن ئەو چەند ڕۆژەکە پێکەوە کارەکەن لە گفتوگۆکردن سوود بە یەکتری یەگەین لەمان کاتە لە جۆری ئیشکردنیانە ئەکرێت لە دواییشە بڵێن گواستنەوەی ئەزموونی زیاترە بڵێ ئەشکرەکە دواتر پرۆژە بەیەکەوە دروست بکەن بەڵام ئەمانە هەمووی بەداخەوە لەسەر ئاستی شەخسی کراوە لەسەر ئاستێکی با بڵێن دامەزراوەی حکومی نەکراوە کە پێویستە ئەمە پلانێک هەبێت هەماهەنگی ئێوە لەگەڵ وەزارەتی ڕۆشنبیریە چۆنە بۆ ئەمە کێشەکە لەوایە هەم وەزارەتی ڕۆشنبیری هەم سەندیکای هونەرمەندان ئەنی شوێنە پەیوەندی دارەکان با بڵێن بەردەوام ئەڵێن کێشەی پارەمان هەیە ئەم کێشەی پارەی نازانم لە کوردستان کەی کۆتایی دێت باشە زۆر باشە ئاسۆ جیان ئەگەر بێنەوە سەر کارەکانی ئێوە بە تایبەتی کارەکانتان لە چەندین چوارچێوەی لە خۆ گرت و چەندین پەیامی جیاوازی هەیە بینەوە سەر سیمای سلێمانی ئایا بینی کە ئەم سیمای سلێمانی بە جۆرێک بێت ڕەچاوی کاری پەیکەرسازی کرد بێت و لە شوێنە گشتیەکانتان درابێت
بتایبەتی باسی ئەومان کرد بەشێکی زۆر لە شەقامەکانی سلێمانی بەهۆی ناونراو بە ناوی کەسایەتیەکان یان شاعیرەکان. بەداخەوە من 2007 کە پەیکەری شاعیری گەورە بەنگینم دروست کرد لە دیوانەکەیە ئاماژەی بەوە یاوە کە بەنگینە لە سەردەم و ژیانی خۆیدا بە شەعر جوابی معارفی ئەو کاتی یاوەتەوە کە پارێزگاری سلێمانی پێوتراوە بە شەعر ناوی هەموو شەقامەکانی سلێمانی ناوە لە پیرەمێردەوە مەولەویە سەرایە هەمووی بە شەعرێکی زۆر جوان دایڕشتووە ئەنجا ئەو شەقامانە ناونراوە بەڵام بەداخەوە لە دوای نەمانی بەنگینە و زۆرێکی تر لە شاعیرانی گەورەی ئەم شار و هونەرمەندان تا ئێستا بیر لەوە نەکرایەوە کە ئەم شەقامانە لەگەڵەوەی ئەو ناوانەیان هەیە پەیکەری زۆر جوانی تایبەت بە ناوی خۆیان و کەسایەتیەکانیان هەبێت ئێستا شەقامی مەولەوی هیچ سیمایەکی پێوە دیار نیە ئەوەندەی پەیکەری تری لێیە بۆ نمونە ئەویش بە هەوڵ و ماندووبوونی زۆرێک لە هونەرمەندان چەند پەیکەرێک لە ناوەندی شاری سلێمانی لە سەرایە دانرا بەڵام بەداخەوە دیسان لە دوای ساڵانی 2019 و 2020ەوە بڕیارێکیان دەرکەوتووە بەرەوبەرایەتی شارەوانی و ڕۆشنبیری و پارێزگاری سلێمانی کە ئەبێت دانانی پەیکەر بە جۆرێک لە جۆرەکان لە ناوەندی شار دوور بخرێتەوە بچێتە ئەترافەکانی دەرەوەی شار کە بە بڕوای من ئەمە بڕیارێکی زۆر هەڵەیە ینی شوێنی نمایشکردنی هونەر بێت لە هەموو وڵاتانی دنیایە ئەسڵەن هیچ کوچە و کۆڵانێکیان نییە کە تۆ هەنگاوی پێمنی چەندین کاری هونەری پەیکەرسازی نەبینی هیچ تێک نەماوە کە کاری بۆ نەکەن بەڵام ئەوان وایە لە ئێمە کردووە کە ئەسڵەن ئەو کارانەشی کە کردوومانە لە دوای چەند ساڵێک نامێنێ لەپەڕ بەبێ ئەوەی هونەرمەندەکە ئاگادار بکەنەوە ئێمە ئەم کارە لە ئەبین تۆ خاوەنی ئەم کارە هونەری ئەی بیتەوە لای خۆت یا پارێزگاری لێ ئەکەی یاچی بەبێ پرسو بەبێ هیچ شتێک و کارە لە ناو چووە کە جوانترین سیمای شاری هەڵگرتووە بەڵام بەداخەوەی تر تا ئێستاش نازانی ئەم قسانە چەندین جاری تر دووبارە یەکەینەوە و چۆنەتوانن کاری لەسەر بکەن باش ئەگەبێنەوە سەر ئەزموونەکانی ئێوە بەتایبەتی وەکو پەیکەرسازان تا چەندە سوودتان لەو پێشەنگانە کراوە وەرگرتووە کە لە نێوان هونەرمەندانی باشووری کوردستان ویان هەر پارچێکی دیکەی کوردستان بوو بیان بە گشتی هونەرمەندان لەم چارچێوەیە کاریان لەگەڵ ئەوەیە کردبێت خۆشبەختانە هەڵبەتە هونەرمەندانی باش ڕۆژهەڵات شاهیدی ئەو شتە بوون ببوورن کە ئەمساڵ ئێمە باشترین کارمان کرد بەڵێ هەم لە ڕووی تەکنیکەوە ببوورە ئاویلێ ئێتوانین بیخۆیت کاک بەختاریەوە خۆتانەوەتانە بینین کە ئەمساڵ جیاوازتریش بوو لە ساڵی پار بەڵێ وا ئەمساڵ جیاوازتر بوو هەم لە ڕووی تەکنیک هەم لە ڕووی ستایلی ئیشکردنەکانەوە کە بەڕاستی هونەرمەندانی ئەو دیوەیانوێت ئەم کارانی ئێوە لە چاو ساڵانی رابردوو زۆر جیاوازتر بووە یعنی هەنگاوێکی زۆر باشە بوو لە نێوان هەردوو لاماندا باشە کاک بەختیار بۆ منە ساڵی دوۆمتان بوو تا چەندە هەوڵتان ناوە بۆ منە ئەم ساڵ کۆمەڵی هونەرمەندی دیکە بانگێش بکەن ئەزموونی لێوەربگرن یعنی بۆ منە هەر ساڵە و جیاوازتر ئێوە هونەرمەندان بانگێش بکەن بە پێی شارەکانی ڕۆژهەڵات بێ یان ڕۆژئاوا بێ یان هەر شوێنێکی دیکە بێت کێشە لەوەیە پەیکەرۆک و تابلۆ نیە تابلۆ توانی هەر بابڵن کانڤاسەکە بێنیت و لێرە چارچێوە و ئەوەی بۆ دروستکەیتەوە بەڵام هێنانی پەیکەر کێشە قورسایی هەیە زۆر زەحمەتە گواستنەوەی لەشکاندن و ئەوانە بەڵام ئەوەندەی کرابێت بەرنامەیەک هەیە بەڵێن بۆ ساڵی داهاتوو ئەگەر بتوانین پێشنگەکە بکەینەوانە بە پێچوانەوانە ڕیکلامێکی بۆ بکەین یاخود بڵێن لە ڕێگەی خۆمانەوە ئەو هونەرمەندانی لە شارە جیاوازەکانە کاری پەیکەرەکەن داوای کاریان لێ بکەین بەڵام بەمەرجێک لیژنەیەک هەبێت هەڵبژاردن بکات بۆ کارەکان نەک ئەوەی هەر کەسێک پەیکەرەکات کارێکی لەوێداندرابێت ئەتە تۆ نابێت ڕێگە بەوە بیت ئەو کواللیتیە بێتە خوارەوە بەناوی ئەوەی ئەمە هەڵبژاردنی کارەکە ژگە لە هونەرمەندەکەەوە زۆر گرنگ نییە ڕاستە بڵێ ئەنی بەڕاستی من خۆم مابیلی لەکەمەوە ناوەکە گرنگ نییە کێ بەڵام گرنگ کارەکەیە ڕاستە کارەکە ببێتە سەرداری ئەوەی کە ئەم بەشداری پێشنگەکە بکاتیان نا باشە ئاسۆس کاتێک کە بەشێک لە هونەرمەندان منەو پێشنگەکەیە دوام باسییان لەوە ئاکرد کە دابەشکاری هەبوو لە نێوان کارەکاندا بۆ نمونە کەسایەتی یعنی بە پێی هەنێ پێوەر ئێوە ئیشتان کردووە و پێوەرانەی کە ئەمساڵ لەسەری پابەند بوون چی بوو زیاتر هەڵبەتە هونەرمەندانی ڕۆژهەڵات زیاتر ئیشیان لەسەر کەسایەتیەکان کردبوو بەڵام
او همانگی که هبو لنیوان منه هم فکری زور جاواز هبو هم زورترین او کسایتیانه که کرابو اگداری او بوین که چون او کسایتیانه دوباره نبیتو یا خود اگر هش بو کمترین کار بید بایا بخوشحالی او زور بیان ایشان لسر کسایتی کرده بو کسایتیان او دارکانی کردوسان بو لهر چوار پرچکا هندی کاریشمان هبو وکو کارکی من که فکری بو باشا تا چند و گرینگ یعنی بو نبشی کی زول کرانه کی بینی کساتین چت چارچوی بابتی فکری وانه بو بو من که تو سری پیکر کی بیری لب کی توانه و هر دم لاری می گورسان او نر مندانی لاری می گورسان شکارکن بشی کی زور یعنی هل چارچوی کساتیا خوشبختانه من تو انا بلم لی کم کار ما و کا هنرمندی گور شمال صایب بو ک ایشم بوکر رمزم بکار هنا لکارک یابوی راستا پورتریتی او کساتی وجودی هی خو لبروی اگر جیلی ایما ایناسه جیلی سرو ایما ایناسه بلا معنی دو ایما بدا خو نای ناسن ام سوره و نبی لزهنو برچاوی اوانا بویا هم رمز کم بکار هنا و بو ناسین و سمبولی او کساتی هم پورتریت کی خو لبرو زور گرنگا ک تنها خودی پورتریت نبی و تنها بو من تو کاتیو ایدیا اکسف کریکتیا ادوه بوی دابرش یعنی ایشه که پیکری با بسازنید اما چون بیری لیکی تو؟ سرتاج یعنی او کساعتی زور کنید جگل کساعتی یعنی اگر... بوی من ایش فکری کم هی پیام اکم هی میل رگه هنر کمو بگینم من زیادر ایشم لسر بو پیکر لانه زور جواز به هر زور وکو تابلونی براستی لبروی پیکر سی بعده تو ابي دايركت بر او ايشا اكوي تو چون اتواني نمايشي او كارب كي كلا طوا فكر و هزري تو يايا چون ايگيني ببينر بو ابي او زور ديتيل ور د كاري تابا كار هات به راويج به هنرمندان تر بر من خوش بختان عالم او ازاديم هيا كا اتوانم راويج به هنرمندان كب كم هيچ كاد بب چوكي نايز بينم بگرا او هنرمندان كا ابنا هوي پالپشتيو گورس كردني كار كانم دستكان تان خوش بزو سپاس بو كا لگل مانا بون امرون به هواي وي تواني بيت ما بش تيشك بخين حسد بش لو تيشو گرفتاني لكاتي سازداني هت بشنگا كور كاري كيونريا روبروتان بتو كو ايو كا خلاصن بمكارا به هواي وي پيام مكانشتان گيشت به زور سپاس داری که دیگه سوان ها کار اگر مولای ایوه جیواز بو ام برگی من به طبیتی که شکان ما خسته رو بلگاه وی که بشه که زور لکسات یکان لهنر منده کان سالان ها لسن با پیشاندانی و پیشنگا لهمان که تا ببشنی لکومال کشو گرفت که توشانده بیت بله سپاس دکه این هاو کارمن دالیا لسلمانی و سپاس با میوانه کنیشت